تأكيد دكاتواركي برلمانو دادگاو حكومتو دامو دزگاكانيتي ريز لا بيشي فيروزي روشنامه نوسان بگرنو كار با بندو مادکان ياساي جمارة 35 سالي 2007 روشنامه گري لا كردستان و ياساي ما في بدا سيناني زانياري بكن لا بشكي دي كي پيامكي سندكا روشنامه نوسان دا هاتوا پيوستا كي سكاني تيرور كرني روشنامه نوساني كردستان با دوزينوي بكرکانيانو ببرينا بردم دادگاو سزا بدرينو بدوا داتشون بك کرد با راپورت زور و زانکانی لیجنه داکوهی دوشی لاروشنامه نوسانی کردستان کردو پابندی یاسا و ارکپیشه اکانی خواهن بن برشوک هر دوله به برپرسیارتی و تاوکری پروسکه بن لا بیروری 117 ساله در چون یکم روشنامه کردستان لا قاهره پایتخت مصر سنتری مترو با داکوکی کردن نمافی روشنامه نوسان با هاوکاری روشنامه هاولاتی لا بخچه قلای کرکوک چالاکی که انجام داو ریبری سلامتی روشنامه نوسانیش دابشی سر میدیا کران کرا لا مراسی مکش دا چندین و تپیش کش کران که اماجه بون با سختی کاری روشنامانی با تایبد لا شاری کرکوک هاوکاد لطیف فاتح فرج وەک نوێنەری سەنتەری میترۆ وتاری پێشکەش کردو تێیدا تیشکی خستە سەر بایخی میدیا و میدیاکار لە کۆمەڵگەدا کە هیچی لە بەرگریکردن لە نیشتیمان کەمتر نیە ئەوەش با گواهی ئەوەی ڕۆژنامە نووسان و میدیاکاران لەم دوایەدا شان بەشانی هێزەکانی پێشمەرگا بەمبەستی ڕووماڵکردنی ڕووداوەکان و گواستنەوەی وردەکارەکان بۆ هاوڵاتیان لە شەڕ و سەنگەرەکاندا بوون درود بۆ یەکەمین ڕستەی نێو ڕۆژنامەی کوردستان کە بە بادینی نووساوە ئەس هەر جارێکی 2000 دانە فڕێکم کوردستانی بە بەلاش دەبدەن خەڵکی ئەو لەم یادەیە لەم بۆنەیەیە کە ئەو ڕۆژە بێ ماڵێ هەر جارەی 2000 دانە لەو ژمارەیە کە 31 ژمارەی دەرچووە ئەنێرمەوە بۆ کوردستان بە بەلاش دەبیدەن بە خەڵک بۆی خەڵک خوێنەوار بێ لەم یادەیە ئێمە پێویستە هەموومان دەست لەسەر سنگ بۆ ئەو پیاوانە بوەستین بۆ یادە بوەستین بۆ پیرەمێرد بوەستین بۆ هەموو ئەو ڕۆژنامە نووسانەی بە درێژایی ئەو مێژووە خەباتی درودێژان کرد لە ڕێگەی میدیاوە دیموکراسی دروستە بێ لە ڕێگەی میدیاوە ڕایگشتی دروستە بێ ئەگەر میدیا نەبێ نە دیموکراسی دروستە بێ نە ڕایگشتی دروستە بێ ئەمە حەقیقەتێکە کە ناکرێ نکولی لێ بکرێ ئەم لەم بۆنەیەە چاپ کردنی ئەم نامیلکەیە و دابەشکردنی بەسەر ڕۆژنامە نووسانە بەتایبەتی ئەو ڕۆژنامە نووسانەی لە بەرەکانی جەنگان بەتایبەتی ئەو ڕۆژنامە نووسانەی کە لە پێناوی نیشتیمانەکەیانە خەبەر ئەگوازنەوە بۆ هاوڵاتیان و لەگەڵ پێشمەرگە یاسەنگەرەکانیان گرتووە لەم بۆنەیەیە کارکردن لەسەر ئەوەی کە ئەمە بگا بە ڕۆژنامە نووسان و ئیشی لەسەر پێ ئەم ڕێنوییانانە و ئەم بەندانە ئەرکێکی ئەخلاقی بوو ئەرکێکی ئاکاری بوو کە سەنتەری میترۆ هەڵبەت بە هاوکاری سی پی جی پێی هێستا و تەرجەمەکەشی سەنتەری میترۆ کردوێتی هەستۆ لادی 117 ساله روزنامه گری کردی دا روزنامه نوسانی کرکوک تأکید دکن و ورای قرسی ارککانیان لرومال کرنی رودا و سرکوتنکانی پیشمرگا بلام وک پیویست او ریان نین دراوتو لهمو امتیازیگ ببش کرون اماشش بو دکن یادی روزنامه گری امسال لکاتک دا تکریتوا که هزکانی پیشمرگا رو بروی درنده ترین تقمی تیرورسی بونتوا بلام اوی جی سرنجا معامله گونجای پیشمرگا لگل روزنامه نوسان بو گواسنوی سرکوتن و نبردیکان بو جمعور ئەمڕۆ 117 ساڵ بەسەر دەرچوونی یەکەم ڕۆژنامەی کوردی لەسەر دەستی بنەماڵەی بەدرخانەکان بەتایبەت میقداد مەدحەت بەدرخان بە ناوی کوردستان تێدەپەڕێت کە لە وڵاتی میسر و لە شاری قاهیرەی پایتەخت بە چاپ گەیەنراو بووە بناغی شۆڕشی وشە و زانیاری کوردی لەو یادەشدا ڕۆژنامە نووسانی کەرکووک ئاماژە بەوە دەکەن لەگەڵەوەی دەستگای ڕاگەیاندنی جۆراوجۆر لە کوردستان بوونیان هەیە بەڵام ناکرێت ڕۆژنامە نووسان پێیان وابێت ڕێگاکەیان بۆ گوڵڕێش کراوە ئەگەرچی کۆمەڵێک دەستگا و ڕاگەیاندنی جیاواز هەیە بەڵام ئەمە ئەوە ناگەیەنێتە ئەوەکە هەرێمی کوردستان لە هەرێمی کوردستاندا گوڵ بۆ ڕۆژنامە نووسان ڕۆکرابێت بەڵکو بە پێچەوانەوە ڕۆژنامە نووسان لەم وڵاتی ئێمەیە بە بەردەوامی لە بەردەم هەڕەشەدا بوونە لەلایەک لە ئێستادا وەک ئاگادارین گەلی کوردمان لە شەڕێکی قورسی دژ بە تیرۆرستان و تاریکی پەرستاندایە کە ڕۆژنامە نووسانش بەشێکن ئێستا لە هێزەکانی پێشمەرگە ئەمڕۆ
کرکوک کردستان درجه ای سنوری چی زور لشراین و روزنامه نوسان هاوشان لگل پیشمرگا آسا لسنگرکانی برگرین و حوالی سرکوتنکان بخلقه گینن بلان بداخه و لکرکوک روزنامه نوسانی کرد مخدور کراون و بیبش کراون لحق و امتیازاتی خویان هر لایادی درچونی یکم روزنامه کردی بشکی دیکه لروزنامه نوسان تیشک دخناسر بینازیان که وی رای قرسی ارککانیان بلام لهمو ما فو امتیازیک بی بش کراون روزنامه نوسی که دیکش پیش نیازیک بو اداره کرکوکلم روزه دا دخاطر رو پیوست کرکوک وکو هر پارزگاهی که سکوی که آزادیه به بود در برینی نارزایی کن هرچند ایمالیر سالانه لزوست کوه بینه و بلام پیم وایا شوانی اک دز نشان بکره پیش نیارکین که بیت شوانی که تایبت بداکوکی و بداوا کردن و داوای روای خلقی کرکوک و کرکوکی کن بای ایرشوانی که گنجاو هیوادارم ایشی لسب کرده معمالی گنجاوی هزکانی پیشمرگه لکاتی جنگو روبروبونویان دش بداعش لگر روزنامه نوسان او سرنجبو که روزنامه نوسانی کرکوک لم یاده بدیان کرده بو هاو که داوای سرکوت نیشان با هزکانی پیشمرگه خواست ایما کوردستانی کرکوک سپاسی هیزی پیشمگی کوردستانه که این که بتر لهموی هزکانی ترمونه چی جوان نشانی همو صحفی کن نک تنها عراقی کن و کوردستانی کن دیان صحفی بیانی هاتونه بو کرکوک بو روما کردینی شرکان دش بداعش هموی استعیشی معمالی هیزی پیشمگی کوردستانه کن بو ایما لم یاد دیا که اوتم جیاواز را صحفی تر دست خوشی لهیزی پیشمگی کوردستانه که برای بری پیوندی کانو راگیندنی برای براتی پولیسی پارزگای کرکوکیش و رای پیروز کردنی سال روژی روشنامگری کردی تیشکی خسته سر او گازندانی که روشنامنوسان روبروی دزگا امنیکانی دکنوا لپیدانی زانیاری ایمه تعلیمات مالیه تعلیمات زور قرسنات وانی براسی لی او غیر ماین اللہ بدن بهیت شویک بلام لکوتاییه پاشوی همو زانیارکان کو اکریتوا لسر رو داوکا لکنگریش روشنامگری بله کنگریش روشنامگری تلویزیونی للاین سرچی وردو درشتی او رو داوانا بلاو اکریتوا یادی 117 ساله روشنامگری کردی لمسال دا لکات یک دایا هزکانی پیشمرگی کردستان بسدان کیلومتر لا روبر روبونو دن لگل تیرورستانی داعش هاوشانی اوانیش روزنامه نوسان با مبستی گواستنوی سروریکانو روداوکان لگل پیشمرگدن معمالی باشی او هزانش لگل میدیاکاران بوتا جی سرنجان کتا کویستا لسنوری کرکوک جگل هاوکاری کردن هیچ پیشل کاری چان روبر رو نبوتوا دریا کامران کنالی آسمانی کرکوک لا سالی عدی روشنامه گری کردی دا